غەمەکانی فەیسەڵ خەمبار. دایکی شەهید قەڵەم نییە پێی بنووسم لە پاش باوکم لە پاش دایکم لە پاش کۆسار مەردێک نییە لێی بپرسم هێزێک نییە لێی بترسم بە قەد دووری و بەرزی ئاسمان بە قەد هێز و گڕی بورکان بە قەد ئازاری ئەیوب و بێ شمارەی فریشتەکان بە قەد کوێرەوەری یەعقوب بۆ کۆرپەکەی بە قەد قورسی ئەو بەردانەی ئەبارێن بۆ حەزرەتی لوط لە قەومەکەی بە قەد سووری خوێنی شەهید بە قەد ڕەشی دڵ و جەرگی دایکی شەهید. خەمم زۆرن خەمم زۆرن هەمەجۆرن چاوم کوێرن شیعرم لە خەم و تەم تێرن ئاوازە پڕ لە خەمەکان لە ناو دەریای هونەرمەندان تەنها ئەڵێی بە من فێرن. دایکی شەهید پێش دایکی خۆم کە ئەویش دایکی شەهیدە پێتان ئەڵێم لێم ببورن ئەگەر ئازارم دابێ بە دڵتان سەد جار ئەڵێم لێم ببورن گەر شیعرێکم یا ئاوازێک ئازاری دڵتانی دابێ دیسان ئەڵێم لێم ببورن چون ئەزانم چەند گریانم پێ بەخشیون باش ئەزانم چەند فرمێسک و خوێنی سوورم پێ نۆشیون ئەی بابە گیان ئەی دایە گیان ئێوە بەهرەیەکتان وەرگرت هەموو کەس ئەو بەهرەی نییە بێجگە لەوەی خۆتان شەهید پێتان ئەڵێن باوکی شەهید داکی شەهید ئەی دایە گیان هەردەم لەناو بارگەی خەم و دەریای خەتەر مەلە دەکەم هەردەم خەمێ خەم دەگرێ نەمامی شادی دەنێژم کەچی سەد داخ هەر غەم دەگرێ و هەر خوێن دەگرێ. نە چرکە و نە سەعات و نە ڕۆژێکە، نە هەفتە و مانگ و ساڵێکە، کاتێک نەبوو گۆرانییەک بە شاد بڵێم. باوکی شەهید. من چی بڵێم شیعر و ئاوازم چی بڵێن کاتێک دەچم لە پەرداخێکدا ئاو بخۆم پڕە لە خوێن تەماشای هەر کەسێ دەکەم مرۆڤ بێ یا وەکو حەیوان یا دار و بەرد دەشت و کێو هەر هەموویان تامی خوێنن ڕەنگی خوێنن. ئەو سێدیەم کە بە ناوی خوێنی شەهید پێشکەشم کرد بە پێشمەرگەی ئازای سەنگاو بە کاک مەحمود ئەویش بەخشی بە باوک و دایکی شەهیدان دژ بە نامەرد و دوشمنان. شایەتن بۆ کوردایەتی شایەتن بۆ مەردایەتی دایکم بێ ماندوو بێ وچان بۆ تەواو بوونی ئەو سێدیەم یارمەتی زۆری پێدام هەر کاتێ لەگەڵ باوک و براکانم کاتێ کە چووم بۆ کامێرا ئازاری دایکم زۆرەدا. دایکم وتی بە کاک ئەنوەر ئیجازە بدە بە فەیسەڵ لەگەڵ چەند پێشمەرگەیەکدا بۆ شاخ سێدی بۆ کورد تۆمارەکەن. بیکەیسی و ئاربیجی و سیلاح لەگەڵ خۆیان ئەبێ ببەن. تەقەی زۆریشی پێ بکەن. ئەویش ڕێزی دایکمی زۆر لەلا بوو، ئیجازەی داین بە کەیفی خۆمان کار بکەین. دایکم وەکوو پێشمەرگەکانی ساڵیێشتا نەئەترسا لە برێندار بوونی کوڕەکانی. دایکی شەهید، من بڵێم چی ئەگەر ئەمڕۆ دڵی خۆشی بێ یا لای پیاوە گەورەکانە یا لە دەریای پێکەنین و هونەر و هونەرمەندانە، بەڵام بۆ من خوێنە، خەمە، تەمە، شەوە تاریکستانە. جاران کە گۆرانییەکم ئەوت پەرداخێ خەمم ئەنۆشی، بەڵام ئێستا مەگەر دەریایەک لە خەم بنۆشم ئینجا شیعر و ئاواز بڵێم، ئەگەر پێنج پەرداخ لە خەم بخەمە سەر شاخەکانی قەندیل و سەرتەک و بەمۆ یا ئەبن بە شاخی توور یاخود ئەبن بە خۆڵەمێش، لە کۆتادا ئەڵێم قەڵەم. کاغەز، شیعر و ئاواز، هەر هەمووتان شەرمەزارن لە بەردەم دایکی شەهیدان. دایە دولبەر دایکی شەهید. دایە دولبەر دایە دولبەر دایکی فەقیر دایکی میوان لە گەورە و پیر وەخت و ناوەخت بۆ میوانان لای تۆ نەبوو کیبر و بغر و ناوچاوتاڵی لە ناو ڕۆحی تۆدا نەبوو نازانم بڵێ دایکی خۆم یا دایکی سەدان شەیدان و هەژاران خزمەتی خۆتت کرد تا ژیای تاکو چویتە ناو گۆڕستان. دایکی کۆسار، چەند پرسیارێکە خەمە بەردەم ڕەنگەکان، وەڵامەکانیان لای تۆیە و من نایزانم. بە بەرگی ڕەش، قەڵەمی ڕەش، هۆنراوە و دەست و پەنجەی ڕەش، دەنگ و ڕەنگ و ئاوازی ڕەش، بە پرسیار و کاغەزی ڕەش پرسیارەکەم. تۆش وەڵامەکەیان بڵێ. پرسیارم کرد لە ڕەنگی ڕەش تۆ چیت؟ لە کوێ؟ بۆ کوێ دەچی؟ شەوی تاریکی دەیجورا ویستی بڵێ منم شەوی ڕەنگ و تاریک ڕەنگی ڕەشیش وتی بێدەنگ من ئەو ڕەنگەم من ئەو بەرگەم وام لەبەر دایکی کۆسار و شەیدانە. لە ناو گۆڕەکەی ئابیلا هاتم بووم بە ڕەنگ و بەرگی دایکی کۆسار، بەڵام ئێستا داکەندراوم لە بەرەودا دەچم سەفەر بۆ لای ڕۆحێکی ترەکەم.